بەمبەستی جینۆساید کردنی گەلی کورد و شاری شمە باران کرد حاڵەتیانی قەزای داقوق و خورماتو خانەقین چەند ساتێک بەبێ دەنگی وەستان و لا شوێنە گشتی و شەقامەکانەوە یادیان کردە و چەندین چالاکی جۆراجۆریش ئەنجامدران لەو چارچێوێدا بە مەدەبوونی ڕەوەند مەلا مەحموود جێگری لە پرسراوی مەڵبەندی ڕاستینی کەرکووک و ژمارەیەکی زۆر لە دانیشتوانی داقوق و دەوروبەری کۆمیتەی داقوق چەندین چالاکی ئەنجامدا و وەگوزارشتێک لە 26 ساڵەی شمە بارانکردنی هەڵەبجا 26 نەمامی چاند و کۆڕێکی جەماوەری دەرباری تەوانی هەڵەبجا بۆ ڕۆژنامەنووسی من حەسیب ڕێکخست و پێشەنگایەکی فۆتۆگرافیشی کردەوە یادی کیمیابەرانی شاری هەڵەبجا جەماوەری قەزای داخوخشی هێناوە سەر شەقامەکان و وەکڕێزێک بۆ 5000 مرۆڤی بێتاوان چەند ساتێک بێدەنگی وەستان هەر بۆ بۆنەوە چەندین چالاکی زۆراوجۆر ئەنجامدران و لەوانەکردنەوەی پێشانگایەکی فۆتۆگرافی لە سەنتەری لاوانی داخوخ کە 55 وێنەی شەیدانی هەڵەبجەی تێدا نیشان درابون 26 ساڵی یادی کیمیابەرانی هەڵەبجە ئێمە لە شاری داقوق لەگەڵ کەسوکاری شەهیدە سەربەرزەکان لەگەڵ جەماوەری داقوق کۆبینەوە بۆەوەی ئەو یادە بەرز ڕابگرین بۆ من لێرەوە پیرۆزبایی لە شاری هەڵەبجە ئەکەم بە پارێزگاربوونی و من بە ئومێدم ئەو کارە ساتانە جارێکیکە لە لای میلەتەکەمان دووبارە نەبێتەوە وا میلەتی ئێمە زەریبەی زۆری داوە لەسەر ئەوەی چەندین جار ئیبادەی جەماعی کراوە لە ئەنفال لە هەڵەبجا من بە ئومێدم ئەم ڕۆژە بێتە ڕۆژێکی وەرچارخانی مێژووی بۆی نەتەوەکەمان هەمووی دەست بە ئازادیەکەوە بگرین و هەوڵ بدەین ئەم ئازادیکە بە هەموو لایەکمان بیپارێزین بێگومان هەڵەبجەی شەهید ناسنامەی نەتەوەی مانە و بێگومان ئێمە هەڵەبجە و کەسوکاری شەهیدانی سەربەرزی هەڵەبجە لە یاد ناکەین و ئێمە لای خۆمانەوە بێگومان لێرەوە لە داقوقەوە پیرۆزبایی لە خەڵکی بەشەرەفی هەڵەبجە ئەکەین کە دوای چەندین ساڵ هەڵەبجە دەبێت بە پارێزگا و ئەمەش یەکێکە لەو دەستکەوتانەی کە دەستکەوتی خوێنی سەربەرزی شەهیدەکانیانە لالایەکی دیکەوە کۆڕێکی جەماوەری لە هۆڵی سەنتەری لاوانی داخوخ ڕێکخرا کە نوێنەری تەواوی پات و لایەنە سیاسیەکانی قەزاکە ئامادەی بوون لەو کۆڕەدا ڕۆژنامەنووس هێمن حەسیب بە تێروتەسەلی کارەساتی هەڵەبجەی بۆ ئامادەبووان ڕوونکردنەوە ئاماژەی بەوە کرد کە هەڵەبجە زامێکی ساڕێژ نەبووی جەستەی نیشتیمانە کە بۆ هەمیشەی لەبیر ناکرێ یادەوەریەکانی هەڵەبجا کەین و لێرەوە پیرۆزبایی بە پارێزگابوونی هەڵەبجە لە هەڵەبجەیەکان و لە سەرجەح نەتەوەی کوردەکەین لێرەوە کورد ئیسپاتی کرد بەوەی بە دەستکەوت وەڵامی نەهامەتەکان دەداتەوە بە پارێزگابوونی هەڵەبجە ئەمڕۆ باشترین وەڵامە بۆ تاوانباران بەڕاستی ئەم یادە دوو خاڵی سەرەکی بە بیرمان خستەوە خاڵێکی ناخۆشی بوو خاڵێکی خۆشی بوو ناخۆشیەکەی ئەو بوو کە لەم ڕۆژەدا تەماشامان کرد بەهارێکی گەشت و خۆشی بۆمان کردە هاوینێکی سەخت و ناخۆشی حەقی بۆمان کردە ناحەق ڕووناچی بۆمان کردە تاریخی ژیانی بۆمان کردە مردوو ئەوش لە ڕۆژی هەڵەبجەی شەهید بوو بەڵام ڕۆژە خۆشیەکەی ئەوەیە کەیساکە هەڵەبجەی شەهید وەکو ناسنامەیەکی ئاشتی و خۆشی دەر ئەبڕێت کەواتە پشتگیرێکی نێودەوڵەتی پێوە دەرەنجامە هاوکات لە قەزای خورماتووش لە بیرەوەری کارەساتی هەڵەبجەدا شەقامەکان بێدەنگ بوون و هاوڵاتیان بە حەسرەتەوە ڕێزیان لە قوربانیانی ئەو کارەساتەنا لەو ڕۆژەوە چەندین چالاکی بەڕێوەچوون و کە تێدا کارەساتی هەڵەبجە بە ناسنامەی غەدر و ستەمی دژ بە مرۆڤایەتیدایە قەڵام هەر لەو چوارچێوەیەشدا و دانیشتوانی قەزای خانەقین لە 26مین ساڵیادی کیمیابارانکردنی هەڵەبجە وەک وەفایەک بۆ گیانی 5000 شەهیدی بێتاوانی قوربانی چەکی کیمیاوی چەند ساتێک بە بێدەنگی ڕاوەستان و ئەو تاوانەیان ئیدانە و مەحکوم کرد ڕژێمی بەعس لە 16 سی ساڵی 1988 لە ڕێی فڕۆکەی ئاسمانیەوە بۆمبارانی شاری هەڵەبجە کردو لە چەند سەعاتێکە نزیکەی 5000 کەسی شەهید کرد و سەدانی تریشی بریندار کرد ئەمە بۆ خۆی ئاسەواری گەورەی لێکەوتەوە لە ڕووی تەندروستی ئەو مرۆڤانەوە کە هەنێکیان تا ئێستا بە و ئازار و ئەشکەنجەوە ئەناڵێنن و لە ڕووی کۆمەڵایەتیەوە کێشەی گەورەی بۆ میلەتەکەی ئێمە دروست کرد نەوەی نوێی قەزای داقوق بە ئەنجامدانی چالاکی جۆراوجۆر مەرگەساتی هەڵەبجەیان بەرز ڕاگرت و خوازیار بوون جارێکی تر تاوانی لەم جۆرە دەرحەق بە گەلەکەمان ئەنجام نەدرێت و بە یەکدەنگی و یەکڕیزی سەرجەم ئامانجەکانمان بەدیبێنین محەممەد الماس کەناڵی ئاسمانی کەرکووک قەزای داقوق هەر لە چوارچێوەی یادکردن و بەرز ڕاگرتنی یادی بۆمبارانکردنی شاری هەڵەبجە